زەوی و خاکی خۆیانە و ناهێڵن چیتر بۆ کشتوکاڵ بەکاری بهێنن. بڕیارەکە سەربازیە و فەرماندەی فرقەی هەشتی سوپای عراق دوای کۆبوونەوەی لەگەڵ عەرەبە هاوردەکانی گوندی پەڵکانە دەری کردووە. بەهێزی سەربازیەوە گوند بە گوند جوتیارانی کورد ئاگادار دەکەنەوە و هەڕەشەی دەستگیرکردن و سوتاندنی مەڕەشە و کەرەستە کشتوکاڵەکانیان لێ دەکەن. من هاتوم بڕیاری فەرماندەی فرقە جێبەجێ دەکەم و زەویەکانی ئێرە کێشەیان لەسرە. بڕیارەکە لە پەلکانە و خراپە و شناغە و گابەڵەکە جێبەجێ دەکرێت. هەمووان بۆ بەرگری کردن لە زەویەکانیان گرت بوونەتەوە و هاوڕان لەسەرەوەی ناچنە ژێرباری فشار و هەڕەشەکانی ئەوان و بڕیارەکە جێبەجێ ناکەن. سعاد دوازدە ئەمەیان تەبلی کردو بە هیچ زۆرەك ناوی مڕەشەی پێ بکەن. گوتم بابا دیسلم مرەوەی بکەن لەو بعد هەموو شین بووە خەر دەستوتێ ئەگەر ئەودانی نەکەین بۆ دیکەیفی خۆتان ئەگەر ئەو جارە بێ لە دوو من پێ بکەیەوە دەتگرم ناتانی واز لێبینین بە هیچ زۆرەك ناتانی بە هەرو خۆیانەوەم بکەن هەر پێی دەکەین ئەگە بە شەویشبی دەستی پێ دەکەین مەزالیان نادەینێ ئەو ئارەمانان دایانەوێ عەردوبانەکەمانە زەفتکەن داوا لە مەسعود بارزانی دەکەم. داوا لە مەسعود بارزانی دەکەم لە نێ سیروان بارزانی دەکەم بەها نامانوە بێن نا بەجینایانی نەما قەت هەتا مردنێ هەتا منداری سەپرسیلان جێ بەجینایانی ئەو هەموو زراعات و هەمورا هەموو هیچیك دەبین ئەو خەلکە هەمووی بە دوو دەفتەر و چار دەفتەر سەر پارەی سەرف کردووە ئەوە هەمووی دەبتە خەسارە ئەوجا هیوادارم خەمەکمان لێ بخۆن. لە دوای 16 ئۆکتۆبری 2017 و کشانەوەی پێشمەرگە لە سنوورەکە عەرەبی تەعریب ئەوانی ڕژێمی پێشوو زەویەکانی کوردی بە دیاری پێدا بوون. جارێکی دیکە بە پاڵپشتی پارێزگاری سەپێنراوی کەرکووک و هێزە سەربازیەکان گەڕانەوە و بەردەوام پلان بۆ داگیرکردنی زەویزاری کورد دادەنێن. هێمن دەلۆ کوردستان 24 گوندی پەڵکانە خۆرئاوای کەرکووک.